خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین، ئەچینە لای دوایین گفتوگۆی ئەمڕۆشمان کە باس لە پەروەردەی هونەری یەکەین لەلای منداڵ. مەبەستمان چیە لە پەروەردەی هونەری؟ هەمیشە ئێمە مناڵەکانمان سەرەتا لە ژێر پەروەردەی خۆمانن لە خێزانا، دواجار ئەچێتە بەردەم پەروەردەی دووەم کە سیستەمی خوێندنە، ئیتر لە باخچەی ساوایانەوە هەتا ئەچێتە قۆناغەکانی تری، ئەم منداڵە ئەکەوێتە بەردەم دوو پەروەردە، ئەم دوو پەروەردەیە گەر هەماهەنگیان نەبێ ئەم منداڵە تا تەندروستانە ئەتوانێ بە قۆناغەکانا تێپەڕ بێ. بەڵام ئەوەی کە گرنگە و زیاتر کاژمێرەکان کە ئەم منداڵە لەناو خوێندنگایە ئەمێنێتەوە، تۆ چۆن لەگەڵ هەموو ئەو وانانەی زانست و زانیاریە بەم مناڵەی ئەبەخشی تاوەکو فێر بێت، تاوەکو بتوانێ قۆناغ بە قۆناغ هەنگاوی باشتر بنێ، دوو وانەی کەشمان هەیە کە زۆر گرنگە ئەویش وانەی وەرزش و وانەی هونەرە، هونەریش بە بێ جیاوازی لە هەموو بەشەکانیا چ میوزیک بێت، چ شانۆ بێت، چ شێوەکاری بێت و هەندێک کاتیش کاری دەستڕەنگینی و کۆمەڵێک کەلوپەل ئەخرێتە بەردەست ئەو منداڵە کە بتوانێ حەز و خولیاکانی تیا ببینێتەوە. لەم نێوەندەیا تا چەند لە نێو خوێندنگاکانمانا کار لەسەر ئەوە کراوە کە مامۆستای وەرزش و مامۆستای هونەر ڕۆڵێکی بەرچاویان هەبێت، چونکە بە هەموو توێژینەوەکان ئەوە دەرکەوتووە کە منداڵ ئەگەر تۆ کاتێکی پشووی نەیتێ، کاتێکی نەیتێ کە خۆی بتوانێ بەهرەی خۆی بەکار بێنێ، ئەم منداڵە دڵنیابە لە وانەکانی تریشا هیچ سەرکەوتوو نابێت و ناتوانێ بە تەواوەتی لە کاتێکا مێژوو، جوغڕافیا، بیرکاری بەیەکەوە وەربگرێ. چونکە ناتوانێ هەزمی بکات. بەڵام ئەگەر تۆ نێوانێکت بۆ دروست کرد و ئەم مناڵە توانی کاتەکانی بە خۆشی بەرێتە سەر، ئەوەمان بیر ناچێ کە جەڕەس لێ بدرێ وابزانێ لە زیندان بەربووە. ئەمە کێ ڕۆڵی ئەیە لەم دەورەیە؟ بەڕێوبەر، مامۆستای هونەر، مامۆستاکان ئەم کەشە بۆ خوێندکاران دروست کەن. ئێمەش ئەمڕۆ بە خۆشحاڵیەوە میوانداری مامۆستایەکی بەڕێزمان کردووە کە ئەویش مامۆستا هێمن سۆرانە. ئەتوانین بڵێین وەکو بەڕێوبەری خوێندنگەیەک، وەکو مامۆستای میوزیک و توانین بڵێین مامۆستای ئینگلیزیشە، یاخوا لەشی ساغ بێ. مامۆستا هێمن زۆر زۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. سڵاوت لێ بێ، بەخێر بێیت. زۆر زۆر سپاستان ئەکەم بۆ سپاس بۆ میوانداری. ئامادەبوونت. زۆر زۆر سپاس. بەخێر بێ. باسی پەروەردەی هونەر ئەکەین لای منداڵ. تا چەند گرنگە ئێمە مناڵەکەمان گۆشەکەین بە زمانی کوردی کە زمان زمانی دایکمانە ئەمەنەش گرنگە مناڵەکەمان فێری هونەر کەین مناڵەکەمان هەز حەز و خولیاکانی تیا بدۆزینەوە ببورە. وانەی هونەر ئەمە ئەمە قسەی من نییە قسەی یانی زۆربەی پەروەردکارانە هیچ هیچی کەمتر نییە لە وانە زانستیەکانی بیرکاری و زانستەکان و زمانەکان. لەبەر ئەوەی ئەوەی کە کە هونەر لە مرۆڤا دروستی ئەکات زۆر زۆر گەورەترە لەوەی کە لە بابەتە زانیاریەکانی ترا لە مرۆڤا دروست ئەبێ. ئەوە تەنها زانیاریە وەریەگرێ، بەڵام هونەر کەسایەتی بنیادەنێ. هونەر زمانێکی ترە، هونەر زمانی دەربڕینە. ئەو خوێندکارەی کە لە هونەرا باشە و سەرکەوتووە لە بوارەکانی تری ژیانیشا سەرکەوتووترە بێ. ڕەنگە لە بیرکاریە زۆر زۆر با بڵێین عەبقەری نەبێ، بەڵام لە لایەنەکانی تری ژیانیا سەرکەوتووە بێت. تۆ سەیرکە کەسێک کە شانۆکارە زمانێکی پاراوتری هەیە لە گفتوگۆکردنا، بێ بیرکردنەوە کۆمەڵێ شت ئەڵێت کە ڕەنگە من دانیشمەوێ بینووسمەوە و لەبەری کەم ئنجا ئەو قسانەی ئەو بکەم. کەسێک کە ئەتوانێ وێنە بکێشێت، ئەتوانێ دەربڕین بکات. پێش ئەوەی کە هونەر بێت دەربڕینە ئەمە، ئەمە زمانێکی دەربڕینە، دواتر ئەبێ بە داهێنان. کەسێک کە لە مۆسیقا ئەزانێت وا فێر ئەبێت کە دەمارەکانی پەنجەکانی لەگەڵ مێشکیا چۆن بە خێرایی پەنجەی لە کوێیا دابنێ، خۆ ئەمە کەم نییە، ئەمە بە من و تۆ ناکرێت. جاری وایە مناڵێک ناتوانێت هەڵماتێ بخاتە ناو پیاڵەیەکەوە لێ یەکەوێتە خوارەوە، ئەی مۆسیقیەک چۆن دەست لەسەر ئەم تۆنانە دانێ کە بە ملیمەتر ئەگەر بیگۆڕێ دەنگەکە ئەگۆڕێت. ئەمە هەمووی پێشکەوتنی مێشکی ئەو خوێندکارە یان ئەو مرۆڤەیە، بۆیە ئەتوانێت لە لایەنەکانی ترا زۆر پێش بکەوێت، زۆر زۆر زیرەکتر و وریاتر بێت. زۆر باشە ئێمە هەمیشە کاتێک کە مناڵێک هەیە هەر لە مناڵیەوە کاتێک کە دایک و باوک لێ پرسیا حەزەکەی ببی بەچی لە داهاتوودا هەمیشە دکتۆر یا موهەندیس بەڵام لەگەڵ ئەوەی ئەگەر ئەو مناڵە حەز و خولیایەکی هەبێ بۆ ئەوەی کە بڵێ من لە داهاتوو حەزەکەم ببم بە وەرزشکارێ حەزەکەم ببم بە هونەرمەندێک یاخود لە بواری میوزیسیانا کار بکەم لەوانەیە هەنجار دایک و باوکەکە ڕێگری لێ ئەکەن لەگەڵ ئەوەی ئێمە زۆر کەسمان هەیە کە لە پۆلی دوانزەیە کە نمرەیەکی زۆر بەرزیش هێنێ بەڵام ئەڵێ من حەزم لەو بەشە بەرزانە نییە کە بچم من حەز و خولیام هەیە بۆ کارێکی دیکە تا چەند پێویستە ئێمە وا بکەین هونەر خۆشەویست بکرێت هونەر وای لێ بکرێت وردە وردە بێت بە کلتوری کردن و ئاسایی بێت چۆن کەسێک حەز ئەکا بچێت لە پزیشکی بخوێنێ ئاوا بچێت لە هونەریا بخوێنێت. وەی ئەمە کێشەی خێزانەکانە ئەمە کێشەی دایک و باوکە من نەمتوانیوە کاتی خۆی ببم بە دکتۆر بۆیە ئەمەوێ بە زۆر مناڵەکەم بکەم بە دکتۆر نەمتوانیوە ببم بە موهەندیس خولیام بوە بەس بۆم نەگونجاوە بۆیە ئێستا زۆر لە مناڵەکەم ئەکەم بەلای منەوە شانازی و سەرکەوتنە کە بێ بە موهەندیس. ئێستا من کە ئەم قسانە ئەکەم زۆر زۆر حەزەکەم مناڵەکەم یا هونەرمەند بێ یان وەرزشوان بێ ئەی چی ئەگەر خۆی حەزی لە فیزیا بێ خۆ نابێ من زۆری لێ بکەم. بەڵام ئەمە کێشەی خێزانەکانمانە کە ئەم چەند بابەتەمان. گرنگ کردووە، بەڵام بابەتی هونەر و وەرزشمان وەلا ناوە، لە کاتێکا ملیۆنەرەکانی جیهان وەرزشوان و هونەرمەندن. بەڵێ. باشە ئەمە کەوتۆتە سەر خێزانەکانمان تا چەنێ تێڕوانینیان هەیە بۆ هونەر؟ ڕەنگە background ێکمان هەبوو بێڵین کەس بە هونەر نەبووە بە هیچ، کەس بە وەرزش نەبوو بە هیچ لەم وڵاتەیا، بەس خۆ ئەبێ بیگۆڕین. وانیە؟ هەتا کەی ئاوا بێ؟ ئێستاش لەناو خۆمانا چەند هونەرمەندێکمان هەیە ملیۆنێرن. باشە من لە پێشەکیەکەشا باسی ئەوەم کرد یانی زۆر جار ئەگەر ناشبی بە هونەرمەند ناشتەوێ هونەر بکەی بەڵام هونەر و وەرزش وات لێکا کە تۆ ئامادەی تیا بێ بۆ بابەتەی کە تۆ خۆت هەوڵی بۆی چۆن یانی تۆ هاتووی وانەیەک مامۆسایەکی بەڕێزی وەکو تۆ وانەیەکی فیزیا بە مناڵی ئێ دوای ئەوە من ئەگەر پشوویەکم هەبێ و بچمە ژووریەکەوە ڕەنگ بخەنە بەردەمم و بتوانم لەگەڵ ڕەسمەکانا تێکەڵ بم ئەمە بە تایبەتی لای منداڵ سەیرەکەی ئەم منداڵە هەستەکەی ماندووبوونیەکەی دەرەبڕێت هەستەکەی زانستەکە وەرەگرێ ماندووبوونەکە دەرەبڕێ ئامادەیی تیایە بۆ وانەیەکی کە کە بتوانێ بە باشی وەرگر بێ. کەواتە ئێمە چۆن بتوانین لە ناو سیستەمی خوێندنی خۆمانا لە ڕێگەی مامۆستا بەڕێزەکانەوە بە شێوەیەک ئەو جەدوەلە بۆ مناڵ داڕێژن کە ئەم مناڵە بێزار نەبێ، کە ئەم مناڵە وای لێ نەیەت کە دەرسەکان بە هیچ شێوەیەک وەرنەگرێ، وای لێ بکەین ئەم مناڵە بەدەر لە ناو خوێندنگەش ئەمەنە بابەتەکانی لا خۆشەویست کەین لە ماڵیشەوە ئیش بکات، نمونەش هەیە لەو مناڵە ڕاستە. یەعنی لە ماڵیشەوە هەوڵیەوە دایکی باوکی ئەهێنێت ئەڵێ من حەزم لە میوزیکە ئەم ئامێرەم بۆ بکڕە من ئەمەوێ مۆزیک لێم یان دەفتەری وێنەم بۆ بکڕە ڕەقەلەمەکان ئەم هەماهەنگیە تا چەند واکە پەروەردەیەکی دروستی مناڵەکانمان بکەین؟ بەڕاستی تێڕوانینی خێزان بۆ هونەر زۆر زۆر ڕۆڵێکی گەورە ئەبینێت. من خەڵک ئەناسم مناڵەکەی بەهرەمەندێکی زۆر باش بووە، وێنەکێشێکی زۆر باش بووە، وتوێتی نامەوێت ئەوە بکا بە پیشەیی، لێی وەرگرتووەتەوە با خوێندنەکەی بکا لەوەیا سەرکەوتوو بێ. باشە خوێندنەکەی ئەکا بەڵام با لەمەشا لە لایەکی ترەوە پەرە بە خۆی بات. باسی خشتەی وانەکانە کرد کە وا دانەنرێت ئەو هەموو وانە زانستیە بەسەر یەکەوە بێت. لە وەزارەتی پەروەردە چەند ئیشێکی زۆر باشیان کردووە، وانەی یەکەم و وانەی کۆتایی نابێ وەرزش و هونەر بێت، لەبەرئەوەی ئەو کاتە بڵێین وانەی یەکەم مناڵەکە جارێ هیچ هیلاک نەبووە بۆ وانە زانستیەکان زۆر باشە وزەیەکی باشی هەیە ئەبێ بخرێتە نێوان ئەو دەرسانەوە. بەس من لە هەموو کۆبوونەوەیەکی پەروەردەیا ئەم قسەیەم کردووە کە باسی وەرزش و هونەر کراوە زۆر زۆر کەمە لە هەفتەیەکا یەک هونەر بخوێنێ یعنی ئەمە نە نە پشووی پێ ئەوترێ لە بەینی وانەکانا و نە کاتی فێربوونیشە چی لە هونەرێک و دوو هونەر بکات من چۆن بتوانم لە لە هەفتەیەکا دوو 40 کاتژمێری تەلەبەکان بینم چۆن ئەکرێ فێر بێت واتە لە خوێندنگە تەنها ئەتوانی بیخەیتە سەر ڕێگەیەک خۆی لە دەرەوە فێر بێ من زۆر دەمێکە لە 2008ەوە وانەی مۆسیقا ئەڵێمەوە لە دەرەوە بەوە فێر نابێ. خوێندنگا توانین بڵێین مامۆستای هونەر تەنها ئەتوانێ ڕێگەکەی پیشان بات دواتر ئەبێ لە دەرەوە خۆی فێر بێ. خۆزگە ئەکرا بڕی وانەی هونەر و وەرزش زیاد بکرێت لە پەروەردەیە. یانی بیرکاری لە پێنج ڕۆژە بڵێین ئێستا کە شەممان دەوام نییە لە پێنج ڕۆژە شەش وانەی بیرکاریە خوێنن کەچی لە پێنج ڕۆژە یەک وانەی هونەرە خوێنرێ یاخود یەک وانەی وەرزشە خوێنرێ کە زۆر زۆر پێویستە. خوێندکارمان هەیە تر مامۆستا پێنج دەرسی زۆر زۆرم خوێنووە با ڕێز تێ وەرگرم ئەڵێم نەخێر کوردی تێ. ئەی باشە لەویا وەرزش بێ هونەر بێ چەنە پێویستە؟ ڕاستە. بەڵێ تا چەند گرنگە لە وانەکانیشا بۆ منە لەوەچێ هەندێک وانە هەبێت کە پێویستی بەوە پێویستی بە هونەر لە ڕێگەی هونەرەوە ئەم وانەیە زیاتر لە خوێندکارەکە بگەیەنیت. ئێمە لەوەچێ ڕێگەی جیاواز جیاوازمان هەبێ بۆی خوێندکارەکان لە وانەکان بە باشی بگەیەندرێن. تا چەند پێویستە هونەر لە کاتی وانەکانیشا بەکار بهێندرێت؟ من من بیرمە خۆم زۆر زۆر حەزم لە وێنەکێشان بوو لە لە وانەی زیندەوەرزانی و لە جوگرافیا ئیتر لە کتێبەکە جوانتر دروستمە کرد زۆر زۆرم حەز لێی بوو لەبەرئەوەی حەزم لە هونەر بوو لەو دووانەیە سەرکەوتوو بووم ئێستاش لە جوگرافیا زۆر زۆر باشم بە هەمان شێوە فیزیا بەشێکی میوزیکە تۆ گەر لە میوزیک بزانیت لە frequency بزانیت لە vibration بزانی بۆ فیزیا زۆر زۆر هاوکاری تێکا بۆ تێگەیشتن نیکۆلا تێسلا ئەڵێ ئەڵێ if you want to understand the universe think about frequency vibration and energy ئەڵێ گەر تۆ لە گەردوون تێبگەی بڕۆ لە چی تێبگە لە frequency و لە لەرینەوە و لە وزە تێبگە ئەینشتاینیش ئەڵێ ئەڵێ گەردوون لە لە frequency پێکهاتووە تۆ گەر لە میوزیک بزانی کە هەمووی لەرینەوە و vibration ە بۆ فیزیا زۆر زۆر ئیشەکەت بۆ ئاسانەکە زۆر ئاسان تێ ئەگەیت لەبەرەوە هەمووی پەیوەندی بەیەکەوە هەیە بۆیە هونەر زۆر زۆر گرنگە گرنگی تەواوی پێ بدرێ یعنی بە پراکتیکی بخوێنرێ بە پراکتیکی بخوێنرێ شانۆ زۆر زۆر گرنگە لە خوێندنگەکانە هەبێ بەس بەو تا ئەو ڕادەیە تا ئێستا گرنگی پێ نەدراوە بەداخەوە. خۆی بەداخەوە ئێستا بوایە زیاتر ئەو بابەتانە بەرەو پێشتر بچوایە چونکە لەبەرئەوەی کە. سیستەمی خوێندنە بۆیە بە شێوازێک کاری لەسەر بکرێت کە خوێندکار وای لێ بێت کە بتوانێت تامەزرۆی بێت بتوانێت حەز بکات هەوڵی بۆ بات یعنی بەڕاستی مامۆستا لەوانەیە گەر بگەڕێینەوە بۆ ڕابردوو یانی لەناو خوێندنگایە خولی وەرزش ئەکرا و کێبڕکێ لە نێوان خوێندنگاکان ساڵانە موخەیەم هەبوو خوێندکار ئیجبار ئەکراین بۆی کە نەشرە بکەین لە نەشرەکەیا فێریەوە بووین شاعیرەکان بناسین هاتین کۆمەڵە شعری جوانمان هێنا خوێندکار فێریەوە ئەکرا کە لە پۆلەکەیە تا کۆتا ساڵ ئەو وێنەی کە ئەیکات چەند وێنەیەک تەواو بکات ئەبوو کێبڕکێ لە نێوان خوێندکارەکانە یانی وای لێ هاتبوو هونەر و وەرزش باڵادەستیان وەرگرتبوو یانی مامۆستای وەرزش ئەیوو ئەمڕۆ یاری مەکتەبی فڵان کەس و مەکتەبی ئەوە یانی خەڵکێکی زۆر هەمووی ئەچوو بۆ هەمووی ئەچوو بۆ ئەوە بەڵام بەداخەوە ئێستا وەکوو بەڕێز خۆت ئاماژەی پێکەی لە هەفتەیەکا من چی بکەم لە 40 خولەک ئەی وەڵا مناڵ ناهەقی نییە کە ئاوا تووشی شۆکە بێ لەناو خوێندنگایە با با بزانین تۆ لەناو مەکتەبەکەی خۆتا چۆن سیستەم پەیڕەوەکەی چۆن هاوکاری مامۆستای هونەر و وەرزش دەکەی کە خۆو پێشتر میوزیک وتۆتەوە بە خوێندکاران چونکە ڕۆڵی بەڕێوبەر زۆر کاریگەری هەیە تا بتوانێ مامۆستا دەستکراوە بێت بۆی کە بتوانێ ئەویش زیاتر لەگەڵ خوێندکارەکانا بەروات. زۆر ڕاستە ئێمە کە بەڕێوبەرین یانی دەسەڵاتمان سنووردارە ناتوانین وانە زیا بکەین وانە کەم بکەین بەڵام ئەتوانم بە گرنگیەکی زۆرەوە تەماشای وانەی وەرزش و هونەر بکەم لەبەرئەوەی هەردووکیان پێویستن هونەر بۆ بۆ مێشکی مرۆڤ بۆ بنیادنانی مێشکی و وەرزشیش بۆ بۆ جەستەمان ئەوەی کە بە من کرابێت مامۆستای هونەر یاخود خوێندکارەکان داوای هەرچیشیان کردبێ داوای پێشانگایان کردبێ داوای ماددەی پێویستیان کردبێ من بە پێی دەسەڵاتی خۆم بۆم دابین کردوون و ڕێزلێنانم یاوە بۆ خوێندکارانەی کە بەشدار بوون بەردەوام هانمان یاون. کە بەردەوام بن لەو ئیشانە، ئیشەکانیانمان بەرز نرخانوە. بەڵام بەدەر لەوە ناتوانم، خۆزگە دەسەڵاتم هەبوایە چەند وانەیەکی هونەر و میوزیکم زیا بکردایە، یاخود بمکردایە بە ئیجباری ئەو هەموو دەرچووەی کۆلێژەکانی هونەر و وەرزشمان هەیە. دەسەڵاتم هەبوایە کە سێ وانەی با بڵێین شانۆ هەبوایە لە مەکتەبە، مۆسیقا هەبوایە، وێنەکێشانیش هەبوایە. ئەگەر ئەگەر دەسەڵاتم هەبوایە من ئەمانەم زیا ئەکرد. ئەو کاتە مناڵ سێ وانەی هونەری ئەبێت، هونەری جیاوازیش فێر ئەبێ، ئەوەی کە لە شانۆیا خۆی ئەدۆزێتەوە ئەچێ لەوەیا قاڵ ئەبێتەوە، ئەوەی کە لە میوزیکا خۆی ئەدۆزێتەوە بە هەمان شێوە لە میوزیکا قاڵ ئەبێتەوە. زۆر باشە. کاتێک کە باس لە وانەی هونەر ئەکەین پێویستە شتێک بێت کە ڕاستەوخۆ هەبێت لە بەردەستی خوێندکارەکانا کە لەوانەیە ئەستەم بێت ئەگەر بڵێین ئێستا لە هەموو قوتابخانەکانا پێویستە چەند ئامێرێکی میوزیکی لێ بێت. بەڵام تا چەند پێویستە ئەگەر لە سەنتەرەکانی دەریشەوە بێت خوێندکارەکان ئاشنا بکرێن ئەو ئامێرە میوزیکیانەیان پێ ئاشنا بکرێت و تاکو لە نزیکەوە بیبینن بەکاری بهێنن کە لەوانەیە هەندێک جار حەز و خولیاکە لای خۆشیان زیاتر بکات بۆی کە ئەوان بە ڕاستەوخۆیی بتوانن بەکاری بهێنن. ئێمە لە خوێندنگەی خۆمان ئێستا ئەو مادانەی کە مامۆستای هونەر پێویستیەتی مامۆستای شێوەکاری داوای ئەکات بە پێی پلان ئەم مانگە پێویستمان بەوانەیە فڵان شتم لێ بڕاوە پێویستمان بە ئەوەیە بۆ پێشانگا ئەم مادانەمان هەبێ ئەمانە هەمووی بۆ بۆی دابین ئەکرێ و بە هەمان شێوە ئامێرەکانی میوزیکمان هەیە لە خوێندنگە، خوێندکار خۆی ئەتوانێت، کۆمەڵی خوێندکاری زۆر باشمان هەیە مۆسیقی باشن، چالاکیمان کردوە لە ڕۆژی سلێمانیا، یانی خوێندکارەکان خۆیان لەسەر stage کۆنسێرتێکیان کردووە. من سەرپەرشتی کۆنسێرتەکەم کردبوو، بەڵام وەکو میوانەکان دانیشتبووم لە خوارەوە، زۆریش وتیان عەزفمان لەگەڵ کەوتمەوە چالاکی ئێوە بێ ئێوە دەرکەون نەک من. خوێندکاری زۆر باش هەیە لە ئێستایا، زۆر گۆڕاوە لە چاو جارانە، ئێستا لە چەندین سەنتەر و چەندین شوێنی دەرەوەی خوێندنگە خولی مۆسیقا هەیە. خوێندکارێکی زۆر باش ڕووی تێکردووە. خەڵکێکی زۆر ڕۆشنبیری هونەری بەرز بۆتەوە لە چاو جارانە جیاوازی هەیە. من زۆر نابێت دەستم کردووە بە میوزیک بەڵام بیرمە کە ڕۆشتمە خوارەوە لە ڕووم نایەوە گیتارەکەم پێ بێت چونکە تەعلیقیان لێیە. جا بگەڕێرەوە بۆ 70 و هەشتاکان کە چەند قورس بە میوزیک بکەی کە بە چاوێکی کەمتر سەیری کراوە. بەڵام ئێستا وا نییە لە خوێندنگەکانە مامۆستای میوزیک هیچ هیچی کەمتر نییە لە مامۆستاکانی بیرکاری و کوردی و عەرەبی و فیزیا ئەوە شتێکی زۆر زۆر باشە. بێگومان بگرە لەوانەیە ئەوانە مامۆستای هونەر مامۆستایەک دەرکەوتووتریشن جیاواز ئا دەرکەوتوون. تۆ مامۆستا بەڕێزەکانی کە سیستەمێکی لەبەردەمایە و ئەیگەیەنێ بە خوێندکار بەس مامۆستای هونەر تۆ چەند لەگەڵیا بڕۆی ئەو شتی جوانترە خاتە بەردەم تۆ یانی دەرگاکان لە تۆ ئەکاتەوە هەنگاوێ بنێ و دوو هەنگاو لەگەڵتایەت بۆ لەبەرئەوەی کە بابەتەکە خۆی حەز و خولیایە حەز و خولیاش سنوورداری نییە یانی لە کەسێکیشەوە بۆ کەسێکی کا گۆڕێ لە مناڵێکەوە بۆ مناڵێکی کا گۆڕێ ئەمەش وا ئەکا کە تۆ تواناکانی ئەم مناڵە دەربخەی باسێکی خوێندکارە بکەین لە ئێستایا ئاستیان چۆنە مامۆستا تۆ وەکو بەڕێوبەرێک لە ڕووی لە ڕووی ئەوەی کە حەز و خولیای خۆیان هەبێ بۆ هونەر یانی تەلەبە بێ بڵێ مامۆستا پێویستمان بەوەیە ئەمڕۆ ڕەسم بکەین. ئەتوانی وانەیەکمان بەیتێ یاخود حەزیان لێ بێ مامۆستا ئەمانەوێت لە ساحەکەیا ئەمڕۆ بەرامبەر یەک یاریەکی دوگۆڵی بکەین یاریەکی بالە بکەین خوێندکار حەزی هەیە بۆ هونەر ئەوەی کە تۆ بەڵێ خوێندکاری ئێستا زۆر مێشک کراون و ئازادی ڕادەربڕینی زۆر زۆر باش بۆ تیان ینی وەکو ئێمە نەماوە جاران ڕوومان ناهە بە مامۆستا بڵین ینی ئاو بخۆینەوە بچووکترین مافی خۆمان شەرمانەکە خوێندکاری ئێستا وانە خوێندکاری ئێستا لە کاتی پشووەکان ئەڵێ مامۆستا کلیلی ژووری هونەرمانەوێت ئەگەر ئیزنیت ئێمە ئەچین خەریکی ئیشی خۆمانە بین لەوێ چاوکراوەیە مامۆستا تۆپی بالەمان بەرێ ئەم پانزە خولەکە پشوومان هەیە لەوێ بالێ بالە ئەکەین خوێندکارەکان زۆر چاوکراون زۆر زۆریان حەز لێیە خوێندکارم هەیە داوای کردوە پێشانگای بۆ بکەم پێشانگای فۆتۆگرافەری بەس بە نێگەتیڤ ئیشەکە ئێستا تا ئێستا ینی کچێکە کچێکی 16 17 ساڵە کۆمەڵێ وێنەی نێگەتیڤی زۆر زۆر جوانی هەیە خۆی ئیشی لەسەرەکە لە ماڵەوە ستۆریی بۆ خۆی داناوە مە هەڵبەت دایک و باوکی هاوکاریان کردووە. ڕاستە. بەم زوانە بەتەمای پێشانگای بۆ بکەینەوە. خوێندکارمان هەیە شێوەکارێکی زۆر باشە هەمانە مۆسیقیە بەڵام ئەوەی کە زۆر زۆرم پێ خۆشە ئەوەیە کە شەرم ناکات ئەڵێ مامۆستا پێویستم بەوەیە ئەوەنە دەقەمان بەرێ یان با ئەم دەرسە ئیزنمان بە مامۆستاکەمان ئیزن یاوین ئێمە چالاکیەکمان هەیە ئەم چوار تەلەبەمان بێنە دەرەوە لە ژووری هونەر ئیش بکەین بەردەوام من هاوکاریم کردوون وتمە مامۆستاکەت ئیزنت با و دەرسەکەت زۆر زۆر پێویستت پێی نەبێ بەسەر چاو دەرگامان دایم کراوە بۆ. دەستت خۆش بێ ئەمە کارێکی زۆر باشە بەس نیە ئەوانیش ئەتوان دەری ببڕن بەڵێ من زۆر ئەگەر دڵم دەری بەوە خۆشە نەبڕێت ئەوە دەری نەبڕێ بێتە من ناتوانم هاوکاری بکەم ڕاستە نازانم ئەو چی ئەوێت. ئەبێتە نائومێدی لای ئەو خوێندکارە بەڵێ. بەڵام کە دەری بڕی کە تۆ هاوکاریو کرد ئەویش ئەبێتە ئەوەی کە تۆ پشتت گرتووە ئیتر باشتر کارەکەی خۆی ئەکا. دەستت خۆش بێ مامۆستا. زۆر زۆر سپاس. ئەوەی کە زۆر گرنگیشە ئێمە هەمیشە وەکو خێزانەکانیش ئەمەمان لەبیر نەچێ ئەگەر خوێندکارمان هەیە ئەمەنە ڕێنمایەکانی مامۆستای بەڕێز وەربگرین کە پشتگیری ئەو خوێندکارە بکەین چۆن لەسەر ئەو ڕێچکەی مامۆستا پەروەردەیەکە ئێمە ڕێچکەکەی لێ تێک نەین و بتوانین هاوکاری ئەو ڕێچکەیە بین بۆی کە منداڵ بتوانێت زیاتر خۆی لەو بوارە بینێتەوە کە ئەیبینێتەوە. ئێمە دەست خۆشی لێ ئەکەین. زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. خۆشحاڵ بین مامۆستا گیان. زۆر.